خوای پەروەردگار دەفەرمێ لە ڕووی مادیەوە پیاوی مرد و بە شەهامەت کە بەڕێوەبەرایەتی خێزانەکەی دەکەوێتە ئەستۆ وەکیلی سەرکەوتنی ماڵبەدەستی ئەوەیە پێویستە لە ڕووی مادیەوە بژێوی هاوسەر و منداڵەکانی دابینکە بژێوی پەیداکردن لە ڕووی شەریعەتی ئیسلامی پیرۆزەوە پڕ بەخشش و بەرەکەتەوە واجبە پیاو بەیانی هەتا ئێوارە یان شەو تا بەیانی بگەڕێ بە دووی بژێوێکی حەڵاڵ و سەربەرزانە و خێزان و منداڵەکانیدا دووەمیان جلوبەرێک بە پێی دەسەڵات و عورفی شەرع و سنوور جلوبەرگیان بۆ دابینکە ماڵ و خانوو شوێنی نیشتە جێبوون هەروەها لەگەڵ خەوتن بە یەکەوە خەوتن و چێژری شەرعی بینین لە یەکتر جا بەڕێزان ئەمە بریتی بۆ لەلایەنە مادیەکەی لەلایەنی مەعنەویەوە پیاوێکە کە بڵێ من جلوبەرگی باش بۆ خێزانم دەکەم لە هیچیان کەم نییە لەگەڵ یادەخەوم ماڵ و خانوێک و شوخەیەکی خۆشم بۆ دابین کردووە ئەوە ڕۆ مادیەکەت کردووە لە ڕووی مەعنەویەوە پیاو ئەبێت چی بکە سۆز و خۆشەویستی و ڕێزیش لە ڕووی مەعنەویەوە بدا بە هاوسەرەکەی بدا بە خێزان و ژنەکەی لە ڕووی مەعنەویشەوە تێری بکە بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دیقەتی ئەم فەرموودەی پێغەمبەر بدەن یا معشەڕ الشەباب من استطاع منكم الباءة فليتزوج أي كومالي جنجان هل يكيق لإيوة باب شكنين بو خويبكا أقر تواناي الباءة هبو فليتزوج أنجا بها وصير قيريبكا برزان باءد يعني شي باءد يعني كاري هبه جنجاني برز تو هيج إشو كاريك النبي باش مارك دن بجيوي أمها وصير الدواي بوني من دال بجيوي أو من دالانا لأستوي تو دايا بۆی پێش هاوسەرگیری ئەبێ بیرت کردبێتەوە دەستت بە کارێک ڕاگەیشتە بێ تکاتەن لێ دەکەم قەت بە جیرفانی خاڵی بەبێ ئیش و کار مەچۆ هاوسەرگیری ئەنجام بدەی یەکەم جار بوونی کارێک دووەمیان شوێنی نیشتە جێبوونێک زۆر جار ئافرەت دەڵێ شوو بە فڵان کوڕێک بکەم لە خێمەیەکی شە لەگەڵ یادەژیم بەڵام بڕواتە نابێت سروشتی ژن وایە بۆ ئەوەی بێتە ماڵ خانوشی دەوێ وەڵا خانێکی سەڵمەتی بە دوای 150ەکیش داوا دەکات ئیمکانیەتی ئەوە هەبێت لانی کەم بە سەربەرزیەوە بتوانی خانوویەک بەکرێ بگری و بانی کەلوپەرەکانت نەکەنە دەرەوە هەروەها باعەت بلوغی عەقڵی و کۆمەڵایەتی دەگرێتەوە زۆر کەس وا ئەزانێ ئافراد یان کوڕ ئەگەر بلوغی جنسی بوو لەگەڵ ڕێزمدا ئیتر وەختی هاوسەرگیریەتی نیشانەکانی نێریەتی و مێیەتی لێ دەرکەوتن و ئارەزۆکانی جوڵان ئیتر هاوسەرگیری بۆ بکەن نا ئەوە بلوغی بەس جنسی بووە بەڵام ئایا بلوغی عەقڵی بووە ئەمە بە خەڵکی ئەوە دێ بەیانی پیاوی ماڵ بێ ئەم خاتوونە خێزانی ماڵ بێ دایکی داهاتوو بێ هەروەها بلوغی کۆمەڵایەتی ئەم پیاوە تازە لە کوڕەوە کە ژنی مارە کرد و گواستەوە ئەبێتە پیاوی ناوپیاوان ئەتوانێت دوو میوان بەرێتە ماڵەوە ئایا ئەم ژنە دەتوانێت دوو چاپ بدات بە میوانێک و بە حومەتەوە بە ڕێیانکە ئایا ئەزانێ خزمایەتی و کەسوکاری لەمە دووە جارم باوکو دایکی هەبوو ئێستا خەسوخەزوریشیان لە نێوان هەردوو لاوەدا بۆ زیاد بوو جارم بەس برا و خوشکەکانی خۆت هەبوون ئێستا کۆمەڵە برا و خوشکی هاوسەرەکەشت بۆ زیاد بوو جارم پور و خاڵی خۆت هەبوو ئێستای بەرامبەرەکەشت بۆ زیاد بوو کەواتە بلوغی کۆمەڵایەتیشت هەبێ بۆیە بەڕێزان ئاگادار بن هاوسەرگیری شێت و شور یەکسەر فەشەل دێنێ زۆر کەسم بینیوە کوڕەکەی بەڕاستی شێتەڵوکەیە ئەڵێن بۆ ئەوەی چارەسەری بکەی ژنی بۆ بێنە یان ئافرەتێک کچێکی عەسەبی لە هەموو لەش بێزار ئەڵێن کاکە بە شووی دەن ئەگەر شووی کرد بۆ خۆی چا دەبێ ئەزانی ئەوانە چ کارە ساتێک دروست دەکات ئەمە هۆکارەکانن کە تەڵاق ئەمڕۆ بەداخەوە بەداخەوە ڕۆژ بە ڕۆژ زیاد دەبێ بەڕێزان هاوسەرگیری نابێ بۆ چاکردنی شێت و شور و کەم عەقڵەکان بێ بلوغی عەقڵی نەبووە بلوغی کۆمەڵایەتی نەبووە بەس ئارەزووی هەیە بۆیە هاوسەرگیری یەکسانە وەکو مەهاوچێشی بیرکاری وایە ڕێک تەماشای کەن هاوسەرگیری یەکسانە حەز زائیدەن پێویستی ژیان واتە ئافرەتەکە یان کوڕەکە یان کچەکە حەزی بۆ هاوسەرگیری هەبێ تکاتان لێ دەکەم قەت کچێک بە زۆر بە شومەدا قەت کوڕێک بە زۆر ژنی بۆ مەهێنە ئەبێ خۆی حەزی هەبێ خولیای هەبێ ئارەزووەکانی پاڵی پێوە نابێ بەڵام بەس حەزی جنسی نا پێداویستی ژیان پێویستی هەبێ بێوێ خێزانێکی نوێ بۆ خۆی پێکەوە بنێ ماڵێک دروست بکە بۆیە بەڕێزان قەوامەی پیاو واتێنەگەن کەوا زاڵبوونی پیاوە بەسەر ژندا هێستا نایارانی ئیسلام یان کەسانێک کە تەفسیری قورئان بە هەڵە دەکەن ئەڵێن خوا فەزڵی پیاوی داوە بەسەر ژندا نانەوانییە قەوامە واتە مەسئولیەت واتە بەرپرسیارەتی پیاو بەسەر ژنەکەیەوە نەک خۆ زاڵکردن بەسەریە دووەمیان بەڕێزان ئەگەر دیقەت بدەیت قەوامەی پیاو بژێوی دابینکە جلوبەرگ دابینکە ماڵ دابینکە لەگەڵ یابخەوە
للعاني معنوي والصوز وخوشويستي والريزي هاو سركة تيركا آي أما أركا يا ماف والله برزان زول بي أركا نقما فيك بيو خوابا بياوي دابي وآفرتي دابي باش كدبي.